زۆر سپاسی بە ڕێزگار جەمالی عەلی مینا کەسایەتی دیاری شاری دەربەنی خانەکەین لە ڕێگەی بەڕێزیانەوە و بەڕێز بەڕێوەبەری بەرگی شارستانی سلێمانیەوە هەستان بە دابینکردنی میگزەمینیەکی حەریق بۆ بنکەی بەرگی شارستانی دەربەنی خان بۆی لە کاتی ئەو ڕووداوانە ڕووەدا بتوانێت بە زووترین کات بگەینە سەر ڕووداوەکان. ئەم ئۆتۆمبیلە سوودێکی زۆر گەیەنێت بەتایبەت بۆ ناوچە شاخاویەکان لە کاتی ئەو ئاگرانە کە ڕووەدا لە ناوچە شاخاویەکان یان ئەو ڕووداوە قوتوپڕانە ڕوودەن ئەتوانێت بە شێوەیەکی خێرا بگاتە سەر ڕووداوەکان و لە کاتی دەغڵودان و ئەو بەرووبمانە شاپێیەگات لەو کاتانە کە ئاگر و ڕووداوی نەخوازراوە بێت باشتر ئەتوانی کۆنتڕۆڵی ئەو حاڵەتانی پێیەکەن کە ڕووەدات. Thank you.